گوێگومان بۆ خۆتان دەزانن سازکردنی ئەم جۆرە کار و چالاکیانە کارێکی ئاسان نابێت. ڕۆژنامەنووسان بە پلەی یەکەم کارێکی زۆر پیرۆز و پێغەمبەرانەیە، هەرچی گواستنەوەی ڕاستی زانیاریەکانە. سەرکەوتن بۆ ژینا ئیسماعیل. سپاس بۆ خزمەتی بەڕێزیشتان لە ئەوارەکەدا. ئومێدمان بەردەوامیە. هاتوو لێشوو ئومێدمانە بەردەوام بیت. سپاس بۆ ماندووبوونەکانت. بەردەوامیش بە جلوبەر بوو پۆشاکی کوردیەوە ئامادە دەبێت. هاتوو لێشوو ئومێدمانە بەردەوام بیت. نیشان جێگای ڕێز و